بەڵام بەرزان بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر کۆبوونەوەی مەکتەبی سیاسی کێتی نیشتیمانی کوردستان لەسەر بارودۆخی هەرێمی کوردستان ئێستا دەچمە لای پەیامدەری کێنە بڕارنامەیە کە لە سلێمانەوە لەگەڵ مانجایە بڕیار سڵاوت لەبێت وەم کاتت باش زانیاری زیاتر لەسەر کۆبوونەوەیە لای توێ سۆکارەم کاتتان باش کۆبوونەوەی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان کاتژمێر 5 دەستپێکە ئەم کۆبوونەوەیە لە کاتێکدایەکە ئەندامێکی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ئەڵێ تا ئێستا جگە لەو ڕێککەوتنەی کە بەسەرزاری لە نێوان مەسعود بەرزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان و قۆسە ڕەسوڵی جێگری دووەمی سکرتێری جێگری یەکەمی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان وە ڕێککەوتن نامەیەک لەسەر وەرەقا کە لێک تێگەشتنێک کە سەبارەت بوو خاڵە ناوکۆکانی کە لە نێوانماندا هەبوو لەو حەفە خاڵەی کە نووسیمانە وە بگرە خاڵی زیاتریش هەیە چونکە ئێمە ڕێککەوتنەکەمان لە نێوان یەکێتی پارتیا ڕێککەوتنی جیاواز لە هەر لایەنێکی سیاسی تر چونکە ڕاستە هەندێک پرسی سیاسی هەیە لە ناوخۆی هەرێمی کوردستان گشتگیرە بۆ هەموو لایەک دەبێت وەکو حکوومەت و پەڕەمان بەڵام ئێمە گشتگیرترمان کردووە بۆ کەرکووک و بۆ بەغدا ئەوەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان نەیشاردەوە کە ئەم کۆبوونەوەیە بۆ ئامادەکاری هەندێشتا یەکەم کۆبوونەوەیە کرێت لەگەڵ پارتی دیموکراتی کوردستانە تەواوی ڕێککەوتنەکە تەواو کرێت لەسەر بەرکەوتە و پشکەکانی یەکێتی نیشتیمانی کوردستان هەرچەندە لە کۆبوونەوەی ڕابردوودا پارتی پێویتونیەوە پێنج وەزارەت و ئەوە نەدەسە و لە سەرۆکایەتیەکان ئەم پۆستانتان هەیە بەڵام دوای گفتوگۆی ناوخۆی یەکێتی بڕیارە یەکێتی هەندێک بڕیار لەم بارەی وەرگێ ڕۆژی سێشەمەی داهاتوو کە دوو ڕۆژی داهاتووە کاتچلۆش کاتژمێری داهاتوو کۆبوونەوەی پەڕەمانی کوردستان دەکرێت سەرۆکی پەڕەمان لە نووسەیەک دایم ڕایگانۆ کە کۆبوونەوە کرێ لەگەڵ وتەبێژێم حزبای قسەم کردوتی تا ئێستا بڕیار نییە وە فراکسیۆنەکەمان بەشداری کە ئاگام لێ نییە گەر بڕیاری بەشداریکردن درابێت لەم کۆبوونەوە بڕیارە درایە بەشداری کەیان نا بەدوو هۆکاریەکەم یەکێتی ئەڵێ هێشتا ڕێککەوتنەکەم لەگەڵ پارتی تەواو نەکردووە دووەم هێشتا سەرکردایەتیم حزبە کۆنە بۆ تۆ ناوێک تەقدیم کا بۆ سەرۆکی پەڕەمان چونکە یەکێتی پێی وایە ناکرێ بەشداری پەڕەما دانیشتنی پەڕەماکە و سەرۆکی پەڕەمان درابەوەم و سەرۆکەکە لەم نەبێ ئەبێ کەچوو یەکسەر بچێت بۆ هەڵبژاردنی سەرۆکی پەڕەمان بۆ یابێ کاندیدێک لەناو ئەنجومی سەرکردایەتی لایەک لای بێتەوە بۆ سەرۆکی پەڕەمان ئەمەش یەکی ترە لە تەوەرەکان تەوەرێکی تر لەسەر ئامادەکاری با بڵێن ئەنجومی سەرکردایەتی ئامادەکاری کات بۆ دابشکاری پۆستەکان و بەتایبەتی بەرکەوتەکانی یەکێتی لە سەرۆکایەتی حکوومەت و سەرۆکایەتی پەڕەمان و ئەنجومی دادوەری و ئەنجومی ئاسایی جا بوو ئەمە هەندێک پۆست هەیە حساس ناتوانێت مەکتەبی سیاسی یەک لایی بنەوانێ کۆبوونەوەکە کۆبوونەوەی ئەنجومی سەرکردایەتی ئەچێنە دەبووایە لە هەفتەی ڕابردوو بکرایە بەڵام بەهۆی ئەوەی کە وترا هەندێک لە ئەندامانی سەرکردایەتی لەوێنی نامەدەکاری تەواو نەکراوە بۆیە کۆبوونەوە بۆ چەند ڕۆژی داهاتوو دواخراوە یەکێکی تر لە تەوەرەکانەوە بێ مەکتەبی سیاسی بڕیاریە کەی ئەنجومی سەرکردایەتی یەکێتی کۆبێتەوە بەڵام ئەوەی گرنگەوەیە یەکێتی هێشتا بڕیاری نەداوە لە کۆبوونەوەی داهاتووی پەرلەمانشە دەشدایکە کە لەو کۆبوونەوەیە تەواوی لیژنەکان دەخرێتە بەر باس و گفتوگۆ و هەڵبژاردنی سەرۆکی لیژنە و ئەندامانی لیژنەکان کە هەرچەندە بۆ هەموو لیژنەکان یەکێتی پشکی خۆی بۆ دانراوە دەتوانرێت کاتەنەوەکان تەقدیم کا دوای بەشداریکردنی و بەشداری لە لیژنەکاندا بکات ڕەنگە لە گەشتەکانی داهاتوو دوای بەتایبەتی کۆبوونەوەکە بڕیارەکانی مەکتەبی سیاسیمان بەردەستکەوێت کە بڕیاری چی یا سێشەمە بەشداریەکە یاخونە کەی کۆبوونەوەی ئەنجومی سەرکردایەتیەکە و کەی کاندیدەکەی خۆی لای کاتەوە بۆ وەرگرتنی پۆستی سەرۆکی پەڕەمانی کوردستان و وتەواوکاری ئەو ڕێککەوتنە سیاسی لەگەڵ پارتیا کردوێتی لەسەر بڵێ سوپاس بۆ تۆ بڕیار و سوپاس بۆ تاوی زانیارەکانت